موشەیەکی زێڕین بۆ کەسانی ملحید و بێدین. هەموو مرۆڤەکانی تر زۆربەیان کوێرانە دوای دایک و باوکیان کەوتون. مەسیحی هەر مەسیحیە چونکە باوکی مەسیحیە، و ئەو کەسە هیندۆسیە چونکە باوکی هیندۆسیە. زۆربەی مسلمانان مسلمانن چونکە باوکیان مسلمانە. بەڵام ئەو ملحیدە بیر دەکاتەوە باوکی یان دایک و باوکشی لەوانەیە دیندار بن، بەڵام ئەو باوەڕی بۆ خودایە نیە کە دایک و باوکی دەیپەرستن. زۆربەی ملحیدەکان بۆیە ئەو ڕێیان هەڵبژاردووە و بوون بە ملحید خۆیان بە کەسێکی تێگەیشتو لە بواری زانست و تەکنۆلۆجیادا. ئەم خەڵکانە باوەڕین وایە زانست ئەوەندە بەرەو پێش چووە کە پێویستیان بە نووسراوی ئاینی و ئاین و دەقی تر نییە. یەکەم پرسیار لە ملحید دەیکەم ئەوەیە، وا دانێ ئامێرێک هەیە یا مەکینەیەک هەیە کە تا ئێستا کەس لەم جیهانەدا نەیبینیوە؟ ئەگەر بیهێنینە پێش تۆ، واتە ئەگەر بیهێنینە پێش ملحیدەکە، وا ئەگەر ئەو پرسیاری لێ بکەین، کێ دەبێتە یەکەم کەس کە بتوانێت شێوازی کارکردنی ئەم مەکینەیە یان ئەم ئامێرەت پێ بڵێت؟ چی دەبێت وەڵامەکەی؟ چی وەڵام دەداتەوە؟ وا دانێ مەکینەیەک هەیە هیچ کەسێک لە دنیا نەیبینیوە. بیهێنە پێش چاوی ملحیدەکە و ئەم پرسیاری لێ بکەین، کێ یەکەم کەس کە بتوانێت شێوازی کارکردنی ئەم مەکینەیە یان ئەم ئامێرەت پێ بڵێت؟ ئەو وەڵامەی ملحیدەکە پێدەدات ئەمەیە: یەکەم کەس بتوانێت شێوازی کارکردنی مەکینەکەت پێ بڵێت؟ بەرهەمهێنەرەکەیەتی یان لەوانەیە بڵێن دروستکەرەکەیەتی، هەندێک لەوانەیە بڵێن داهێنەرەکەی و هەندێک لەوانەیە بڵێن پێکهێنەرەکەی. هەرچییە کە دەیڵێن زۆر کەمە و یەک شتە، یان دەڵێن دروستکەر، بەرهەمهێنەر، پێکهێنەر، داهێنەر، تا ڕادەیەک یەک شتە. هەرچی بوو لە عەقڵی خۆت هەڵیگرا پاشان پرسیاری دوای ئەمەی لێ بکە: ئەم گەردوونەمان چۆن دروست بوو؟ جا مەلحیدەکە پێمان دەڵێت: سەرەتا گازێکی چڕی سەرەتایی هەبوو، پاشان تەقینەوەیەکی گەورە ڕوویدا. لێکجیابوونەوەیەکی ناوەندی ڕوویدا کە بۆ هۆی دروستبوونی مەجەڕەکان و خۆر و مانگ و ئەو زەویەی لەسەری دەژین. بەمە دەڵێین تەقینەوە گەورەکە. تۆش لێی بپرسە: تۆکەی ئەم زانیاریە نەزانی دەربارەی دروستبوونی گەردوون؟ مەلحیدەکەش پێت دەڵێت: نزیکەی 30 بۆ 40 ساڵ پێش ئێستا زانایان ئەمەیان دۆزیەوە. تۆ پرسیارێکی لێ بکە، بڵێ: ئەوەی تۆ دەیڵێت دەربارەی تەقینەوە گەورەکە زۆر زووتر لە قورئان نووسراوە، لە سوورەتی ئەلئەنبیا سوورەتی ژمارە 21 ئایەتی 30 کە خوا دەفەرمێت: ئایا ئەوانەی بێباوەڕ بوون و نەیان بینیوە و بۆیان ڕوون نەبۆتەوە بەڕاستی ئاسمانەکان و زەوی یەک پارچە بوون و لەوە دوالێکمان جیاکردنەوە؟ ئەوەی کە تۆ دەیڵێت دەربارەی تەقینەوە گەورەکە زۆر زووتر باسکراوە لە قورئان پێش 1400 ساڵ پێش ئێستا، کێ دەیتوانی ئەم شتە باس بکات؟ جا مەلحیدەکە لەوانەیە بڵێت: لەوانەیە بەخت بێت، کێشە نییە، مناقەشە مەکە لەگەڵی بەردەوام بە ڕووناکی مانگ. ئایا ڕووناکی خۆیتی یان دانەوی ڕووناکیەکی ترە؟ مەلحیدەکە پێمان دەڵێت: پێشتر وامان دەزانی ڕووناکی خۆی هەیە. ماوەیەک دەبێت زانست دەڵێت: ماوەیەک واتە 100 ساڵ پێش ئێستا یان 200 ساڵ پێش ئێستا. زانست سەرمانگی کەوا ڕووناکی مانگی خۆی نییە، بەڵکو دانەوەی ڕووناکیەکی ترە. قورئان 1400 ساڵ پێش ئێستا هەمەی باس کردووە لە سوورەتی فرقان سوورەتی ژمارە 25 ئایەتی 61. پاک و بێگرد و پیرۆزە ئەو خوایی کە لە ئاسماندا چەند خولگەی دروست کردووە. دایناوە لە ئاسمان چرایەکی پرشیندار کە خۆرە و مانگێکی ڕووناکیشی بۆ زەوین دابین کردووە. وشەی عەرەبی بۆ ڕووناکی مانگ لە قورئان بەکار هاتووە: منیر یان نور، واتە ڕووناکیەکی جراوە یانیش بەرگیراو. کێ دەیتوانی ئەمە باس کات لە قورئان 1400 ساڵ پێش ئێستا، کە ڕووناکی مانگ هی خۆی نییە بەڵکو وەرگیراوە لە خۆر، کە ئێمە ماوەیەک دەبێت پێگەیشتوین؟ پاش ئەوە مەلحیدەکە لەوانەیە بڵێت: پێغەمبەرمان محەممەد درود و خوای لەسەر بێت لەوانەیە پیاوێکی زیرەک بووبێت، مناقەشە مەکە لەگەڵی بەردەوام بە ئەو دنیایی لێی دەژین شێوەی ئەم زەویەی لێی دەژین چۆنە؟ مەلحیدەکە دەڵێ: وەکو گۆوایە، باشەکەی ئەمە زانی. ئەویش پێمان دەڵێت: ساڵی 1597 بوو کاتێک فرانسیس دریک بە چواردەوری زەوی بە کەشتی سوڕایەوە سەرمانگی کە شێوەی زەوی گۆییە یان هێلکەییە. بەڵام قورئان ئەمەی وتووە 1400 ساڵ پێش ئێستا لە سوورەتی ناسئات سوورەتی ژمارە 79 ئایەتی 30، دواتر زەویشی بە شێوەی هێلکەیی بەدیهێناوە. وشەی عەرەبی دەهاها لە واتاکانی فراوانبوونی زەویە. واتاکەی تری وەرگیراوە لە وشەی عەرەبی دوحیە، واتە هێلکە، و هێلکەیەکی ئاساییش نا، بەڵکو هێلکەیەکی نعامە. ئێمە دەزانین کە شێوەی زەوی بە تەواوەتی گۆیی نییە وەکو تۆپ، بەڵکو شێوەی گۆ سێفریکاوە، واتە لە جەمسەرەکاندا پان بۆتەوە. و ئەگەر لە شێوەی هێلکەی نعامە ورد بینەوە، دەبینین ئەویش وەکو زەوی گۆ وایە. کێ دەیتوانی باسی ئەمە بکات لە قورئان 1400 ساڵ پێش ئێستا کە شێوەی گۆیە؟ دووبارە لەوانەیە مەلحیدەکە بڵێت: دەزانی لەوانەیە پێغەمبەر محەممەد درود و خوای لەسەر بێت زۆر زیرەک بووبێت، مناقەشە مەکە لەگەڵی، دەتوانی بەردەوام بیت. کاتێک لە قوتابخانە بووم فێریان کردم کە خۆر لە شوێنی خۆی وەستاوە و دەخولێتەوە،
بلان بدوري توري خوي ناصورتها ملحدة كدلت أمش لقرآن بأس كرابة منيش دلم نخير أما لقتاب خانة فيربو خويني لقتاب خانم تقاو كرد لسالي 1912 نزيكي 35 سالة فيش إستا فيربو كخور لشويني خوي وصاو بدوري توري خوي ناصورتها بلان قرآن دلت لسورة أنبياء سورة جمارة بستويكي قرآن لآياتي سيسي هر الأوزاتا كشو روشي بدي هنا وخور ومانجيشي دروس كردوا هر يكيان لخلقيك داد الصورة توا جا قرآن دليد خور جغلو يدخل يتوا هر بها بدولي توركشي هر دا الصورة توا كيدا توانيت اما باس قاد لقرآن هزار سوار سال فيش إستا جا ملحيدة كبيدنگ دبيت ما ويكي ديش هيت قصنا كاد تشاوري ولا مكا دتواني هر بردوان بيت امروزانا كان في ماندلين كوا ام گردوني اي ملا فراون بوندا هر وقت چون لقران باس كراوا 1400 سال پیش اسا لسورتي زاريات سورتي جماره پنجابيك لآيتي شلو حوت قران باسي سوري او دكا لقطاب خانة فيري بوين برنات پاليسي دا سالي 1580 يكم كسبو كباسي سوري آوي كرد چون آوي زاريات بيت بحلم بهور لكنارا كان دور دكونو پاشن خز دبيت وطاكو باران بباريت ام سوري اول زور و بدريجي باسكرا ولا قران ده چندها ايات لا سورتي زمر سورتي جمارسيون ولا اياتي 21 لا سورتي روم سورتي جمارسي لا اياتي 24 لا سورتي حجر سورتي جمارا 15 لا اياتي 22 لا سورتي مؤمنون سورتي جمارا 23 لا اياتي 18 لا سورتي نور سورتي جمارا 24 لا اياتي 33 لا سورتي طارق سورتي جمارا 86 لا اياتي 11 وچندين سورتي تريشه سدان آيات هن كتنيا لقرآن باسي سوري أو دكان كزانت لمشان سديه دوزي بيت يوا دتوانين بردوان بين لقصة كردن لقل ملحيدة كا كوا أمرو دزانين كروكا كان رقز يان هيو فيشتر نما دزاني قرآن دا فرميد لسورة تا سورة جمارة بيس لآياتي پنجاوسي كوا روكا كان رقز يان هيا نيرو مي أمرو دزانين كوا دو جور آو هيا آوي دريو سازگارو توفت وبربستيك هيا لنيوانيان لقرآن باس كرا ولا سورة فرقان سورة جمارة بسو بينج لآياتي پنجاوسي ولا سورة رحمن سورة جمارة پنجاو بينج لآياتي نوزده بو بيست آبي دو داري بر الله كردو و بيك كي جاندو و تيكال جنابن چون كلا نيوانيان بربستي هنائي لتيكال بن امرو زانيان پي ماندلين كوا شاقه كانن زوی را گيرده كان لكاتي لرزين نك لكاتي بوما لرزان باس كرا ولا قرآن هزار و فارس سال پيج اسال سورة نباء سورة جمارة 78 لآياتي 6 بون حوت قرآن باسي زندو ورزاني دكات كدلت إما هموشيكي زندو من لأو درس كردوا هر هموشيك لسورة أنبياء سورة جمارة بستويق لآياتي سي قرآن 1400 سال زياتر لمو بيش أمي باس كردوا قرآن لسر أجل ناسي ددويت درباري جياني جازالوكا لسورة عنكبوت سورة جمارة بستونو لآياتي چلويق ودرباري ميرولا لسورة نمل سورة جمارة بستوحود لآياتي 17 بو 18 درباري ميشنگوين لسورة نحل سورة جمارة 16 لآياتي 68 بو 69 قرآن درباري كورپلزاني ددويد لسورة ألق سورة جمارة 96 آياتي 1 بو 2 خواه دفرميد آدميزاد من دروس كردوه لعلقا واتا مادهيكي هلواسراو لكرمي زيروي خوين مجده شد كزانز تازه پيگيشتوه قرآن باسي قناغتاني گشي كورپلدكا لسورة مؤمنون سورة جمارة بتوسي لآياتي دوانزا بوشواردا دوتواني بردوان بي لباس كردني خالزان استيكاني قرآن كزياتر لهزار آياتي هي لقرآن باسي زانستاكاد باش همو راسي كي زانستي تو ام پرسياربكا كي دي تواني اما باس كاد لقرآن اكا والام كملحيدك بتوانت بي بدات امي دروسكاركي بخشاركي برهمهنركي داهنركي بيكينركشي ام دروسكارا ام برهمهنرا ام بيكينرا ام داهنرا يمي مسلمان بيدلين الله